امانوی چاومان به کسی کی ناسراوی بواری کشتو کال بکوید که دیان شهاده هیو گشت دکات با ولاتان ده چن که جمیره کی کش دکاتا فروک خانه هیترو لبریتانیا. سلام علیکم که کلا و علیک سلام سرچاو بخیر بی زو خوشحالم که لگل ما نه مجرد بولم گشته یه مجرد اپی خوشحالیم برای زیست باسته کن فرمو وابره چندین ولاد گراو و بهوی کارکه و استاش به سردانه کی در روژا روی کردوتا ولاتی بریتانیا ایویت لنزی کوا چند گفتوگو و چاو پیکوتینی اک انجابات لگل منده دو خوشحال بون و بینینه بخیر به اخوا کاغا زاجم بخیر به تو ما چکم اخیر به سرچاو باشی اخوا بخیر به و ولاتی یوکی بخیر به سرسر و سرچاو اوش کاغا لان فرمو بابرم بولنده فرمو بروك حاج فرمو فرمو السلام عليكم يا اخوه بخير بك يا غازي قربان ما مصاجيان ماشكا حاجي جيان سكان ماشكا قرباني تشاو کاکا زاجان تمام زور زو خوشحالیم به هاتنی بو بریتانیا و براسی یعنی ولاتک گش کرده و زیاتر نیم زور زو خوشحالیم به برزی که هاتی ولی پرسیار ما بو هاتو یک لو پرسیارانه علی کردستان زوی کی خاوین من هيا بو اوی بتون بر همی کی باش معنی به باشترین و چاکترین زوی که هبت زوی کردستان بله و او امتحانانی کمل نسر زوی کردستان کردوما تا ایست کاتیگ نبود جواب من نداد تو هست توی گویا من هنام لسر پشتی سازم پرو باشترین شو جوابی دادم تو. بله. اگر پوسته کی بالا پی بن لبواری کشتو کالا لیر لبریتانیا آیا قبول میکی یا خود اگر ریت او حالا بجی شهید. یک دقیقه خاکی کردستان به همو دنیا نادم و یک دقیقه خدمت کردنی ولات و نشتیمان و ملت کم به همو پوست دنیا نادم. کارانی برزه که ایکی حمیده هنامی خودا یا خود متابعه یوتیوب کیت لیو و لشت فیر بیت تا کو بخاطی بگیری من اگر پیاد بلم بروان پیاب که لامو نزنم ادبنیرم بویش یا نزنم یکی از فیسبوک بدوزمو بله ما او کارو چاله یعنیش کم نی کم خالی کروسانم شاید حاول کم من روش تایوارا دسو سرم لو خاله بو اوی بیرو پیکی جوان بدوزمو پیشکشی کنم با ولات مشتمانه کنم در اینجا راکشترین کار چی بود تا احساکه کرده بیده؟ اوی که زور زور خوش مشتبه ای کن خوطی ملتا که بله نسر برنج خوطان زن ماوی ده سالا وشک سالی بسر ولات مانه هاتو بلا من خوشبختانه برنجم گوری با قطره و لقطره شو گوریم با دیوران کردنی او بو اوی که اگر ولات من اوی کم بویم بتوانیم سودی کی باج ل برنجی کی چاپ و کوالیتی بین ملت. بله. آیا لپینا و آنها مکار چاکی جناب که کردو تا و خدمتی ملتی کرد. هیچ پاره کوره گری لحکمتی هریم کردستان یا خود تنها رنجی سشانی خود کسی پیکی. اوی پی بله من کدسم کردو با میشه ببی هیچ تماحی کو هیچ بلو پوسی کردو ما و باز کردنی پارج للای من
بلام وای و آکالیم که کاملاً جنجالی بسر من عبتو شتکانم لبیر بشه تو که وقت من با نفره کم نبو پلی کم نبو پستی که کازار با اصل خلقی کیه من خلقی حالا بچه شهیدم بله و لدایگوی سالی 1972 بله و تقریباً 35 سال شخری که ایش کردن مثل کتی پشتو کام کازار بیش گل زمانی کردی چند زمانی ترزانی؟ عربی گزان میتونه عربی گشم بخواه و نباش نیه. بله. اینتر هر کردی که. هیچ انگلیسی نزنی لیره آبین بو من بو پارلمانی بریتانیا و هولند لریگی وزارتی کشتکالی ایروا آبر همانی که تو هتا پشانی خلقی بی. آوی که من زمان انگلیسی به نزنم بله مگر کردانی ایرا به هاوکار. اول هاوکار دبی انشالله. قسکانم یا برو مکانم یا ویدو کانم. بگوره به زمانی بریتانی بله او شهادانی که بدستی هنوان حتی ایساک آگا زد آیا همیان لنا خود کردستان بون یا خود لدروی ولاد بود بدستی هنوان بطای بطی یابان پیاما بله چند شهادی که بدستی هنوان بله من تقریبا دو سو پانزه رزیان و شهادم هیل تی تکسین اجتماعی امریکا و یابان و بریتانیا و سوید و همان هموی وکو او کارانی که کردو موبینی ویانو حزیان کردو رزدینانی یا شتی که شایستن پیه بدن منیش لشونه که پاراستون برم بینی آیا هیچ پروژه که تیه لگل برس کاک حاجی خلیل اگر جناب برس بیت ایرو کاک حاجی خلیل که هاوکاری کاک ازاد بو هاور یعنی سالان اکلمو پیش پیما بی چند پروژه تن هبو بیکو وکو پروژه هنارکه من وکو فام من اگه بتوانم با ما باشه کاک حاجی نه من وکو خوی پیوندی با هنارکون نبو عیدی اما هنارگین ام نبو من وکو خام بله هتاب بتوانم پشگیری امسالی وکو امپیاوم بله که اگر بتوانی کیلوی رزقی او فلا حدس قریشانی کلوسان بین تا حج ولاتی بریتانیا بی آلمانیا بی فرانسا بی بوای بله کاملا ایج لسر برومی کلوسان بکره بله من وکو خوام هیچ بزنسی نکم هیچ ایشی نکم حتی ما من خدمتکاری خلق و نشتی من کم و بله مگر پیامی آوابیه و مثلاً برومی اولات بین بریتانیا یا فرانسه یا کیه من دستی من دومی ماجه دستی خوش بود سرتای ناسین تعلقات کاک حاجی خلیل علیکی آورد پار ان پیام پیوندی پیام کلمه دیگه گذاشت کاملا کناری جوان می‌بوی که بین می بریتانیا منش تقریباً بستو یک تن کناری جوانم هر جار دام بن پیام و دعای کزانیم هر تلفنم با کدشی امپیان بریبو سیاره بوینه هاو فقیره سیاره اینو بابی من چطور که حاجی بخوام من هنری خامو نیم تازه. من نیازی هیچ پروژه که هست لگل که کار زده لمسالا بیهند تناو بریتانیا و چون میام بریبوم که زور مامان هست لکودسان و برزی که کار زده که خوی لناو از اکای ازانیت کاملا جوتر هست لکودسان یعنی بریبوم مکانی فری کار زده یعنی وقت اسا و کو کار حاجی و دستی هی لچنده ها ایشا توش که کسی که وکو جوتیاریک آیا بیرتان لو نکردو تو که لکردوستان و برزه او برو بمانی کردوستان بنیدی بو ایلو لرگی که حاجی و لرگی کسانی وکو او ساخی کنو بسر کردانی تاراوگا بله من وکو خوام وکو پیموتی حزم به هیچ بزنسی نیه حزم به هیچ کاریگ نیه لسروی که کاملا ایش کنم چکنم سرقالی تاقی کردنو سرقالی کلکی خوام میوانی که زور میه بلام دوباره من دستی من دومی او پیاده دبوشم که بتوانه کاملا یک برومی جوانی او کردستان آشنا که با ملاته اما بروم من زور جوانه اما بروم من که هیچ ملاتی گنیتی اما بس او من نقصانه چند پیاده که او ام بر رزه بتوانه لرگه خوی او بروم جوانه نبین تا ام ملاته او آشنایی بکه و هر شتی کهش با من بکره و خوب پاو پشتی با امسالی ام پیاده من آمادم لخزمتی هم بله منی زوزو سپاسی تو اگم که گذر کرد و جوانانه و اقصه جوانانه که پیش کشی کرد منیش بگوری توانای خوام حتی بتوانم بر بومی کردستان بتوانم بیانی بویر و ساخی کم و دابشی کم بسر دکاندارکانی من دست خوشی بلیکم بریتانیا و بپی مجالی توانا حضر کم نیرو دواکاری کم نکنک حاجی هبه بله لباتیوی برابا شوتی مغرب برابا شوتی پینجوین آخه دکی بای بینه؟ نه تو سی که چوی کی بای بینه؟ که حاجی اگر بتوانه لمغرب و بتوانه دو کانتینر بین تیره تو این لش لولاتی خوشمانو چوار دانه بین تیره که وقتا من دوای برانه لیه کم
داوایەکی برایانە کە من لەخوا بەزیاوی پیاوێکی زۆر بەزەمیرە چکە من ساڵێکم پیاوە ناسم پیاوێکی زۆر بە ویژدانە حەز ئەەکەم بەرووبوومی کوردستانی خۆمان بێنێتە ئەم وڵاتە یا بێتێ وڵاتێکی تر لەبەر خاتی ئەوەی وا بکەین کەش و هەوای وڵاتمان ئەگەر ئێمە بێت و پشتگیرەوەی فەلاحی خۆمان بکەین زۆر زۆر لەوە باشتر کە وڵاتەکەمان بە هۆکارێکی وشکە ساڵیا بڕوا بەیانی ئەگەر من پشتی پیاوێک بگرێت لەوێت تەماتەی بێنێ یا شووتی بێنێ یا کاڵەکی بێنێ یا هەناری بێنێ ئەو کاتە ئەتوانێ ئەو پیاوە تەماح پەیاکە ئەتوانێ لایە لە کوردستان سەوسکە داواکارم لەم پیاوە بەڕێزە بەرووومی کوردستان نەبێ هیچ شوێنێکی تر ئیشی لەسەر نەکا بۆ وڵات بەڵام ئاسانکاری ئەبنیش بە تەنیا و ئیشم بۆ ناکرێت ئەبێ ئاسانکاریم بۆ ئەو ئاسانکاریانە چین کاک حاجی کەتۆنایسا لۆری پێویستەکات لۆری نییە یەک دوری هەیە دابین کراوە کە ئەویش ناوی کاک حاجی سەردارە ئەو بەتەنیا ئەتوانێ بیێنێ لەبرۆ جنسی بەریتانی ئەرێپی ئەوانی کە تورکن تورکەکانیش کە ئەیبینن سێرەکەن لە کوردستان و هاتووەتە ناو تورکیا لەنا تورکیا و یەتە ئێرە ئاسانکاری بۆ ناکەن لە برایم خەلیل دای ئەنێن بە مددە بە شەش ڕۆژ هەڵ ڕۆژ کتابێکی بۆتەواو ناکەن ئەویش میوەیە میوە کە لەوێ ماوە خراپ خراپە بێت کە خراپەرەوەڵا بە ئاسان ناکاتێ هیوادارم هیوادارم من لەم بەرنامەی بەڕێستۆ هیوادارم بۆ ئەوانەی کە شتیان بەدەسەوە کاراسانی یەکەن کاراسانی بکرێت بۆ کەرتی کوشتوکاڵی کوردستان بۆەوەی چەند پیاوێکی بەڕێزی ئەوە بتوانێت بەرومەکانی کوردستان بێنێتە ئەم وڵات و ساقی کات و ئاسانکارێ بۆی کە لە سەیارە و لە کۆنتێنەرەکانە خراپ نەبێت لە ڕێگە من دێرەوە دووبارە و سێبارە چاوی ئەو پیاوە جوانە ماچەکەم و هەرچ کەسێک بتوانێت کیلۆیەک ڕسقی ئەو وڵاتە بێنێتە ئەم وڵاتە من دەستیمان و گولێ بوش بێت و ئەو بەرومەلێرە ئەگەر ساق بکرێت و یا بە شێوازێکی جوان بفرۆشرێ ئەو کاتە بەرومی کوردستانی خۆشمان پارەیەکی باشەکە و پشتگیریەکی شە بۆ کەتی کوشتوکاڵی ئەو وڵاتە و پشتگیریەکی شە بۆ جوتیارانی کوردستان دەستی خۆش بێ زۆر سپاس دووبارە بەخێر بێ بۆ بەری ئیتالیا چاک حاجی گیان دووبارە کوردستان I'm a newly hatched Englishman, maybe, but I was born in Sweden. ئەوا جلی کوردەواری خۆی کوردستانە وان هاوا ئیشێکاری ئەمرێ ئەوە بەسە گاگە ئەوە هەموو شتێک بەخێر بێت بەخێر کاگالان چاولە کاکە چاولە کاکا زاتە چ شەخسیەت باش جوتیارە نمونەیەکە ئەو کوڕەگەنجانە چۆن ڕێزیلیەکە باش باوکەم کوردی باشاوەمە نقطەیەکی خۆشیشمان بۆ بگێڕەوە بە سەرهاتێکی خۆش لە وڵاتێک لە هەر شوێنێک کە بە سرە داسێت یەکەنینێکی باتیا بێت بەخوا منە هەرچی مە بێت لەسەر کەرتی کوشتوکاڵە و کەرتی کوشتوکاڵش من ئەوەنە ئەوەنە لە حیمم کردووە ئەوەنە ئەو داوە لەو ئەوەنە ئەوم داوە لەو لامایە بڵێم ڕۆژێکیانەوە لە ڕقمەڵ ساوتم گاش پێوە نەکەم لە خوشتت ئەوەنە ئەوەنە دەستمە جووڵێ کردووە لە باتی بامەسێرەکەی باینجانە ئەگە تۆ بە شوێن ئەگە تۆ بە شوێنشتی قەرەباڵ خیان نەڕۆی قەشتی دەست ناکەوێت من ئێستا بۆ نمونە چل موتور بەم داوە لە دارێکی بەهێ گوڵێکی شم بەدەستەوە بوو قەڵەمێ گوڵ بوو لە ئەڵمانیا هێنا بوو بۆ وتم بە زاتی چۆنی وتم بەخوام گوڵەشی لێم گوڵەکە شم لێ داوە کاتە ئەگەر تا بە شوێن عیلما بڕۆیە تا بە شوێن ئەوا بڕۆشتی زیاتری دەسەکەوێت بۆیە من زۆر زۆر سەرقاڵم بەسەرەوە کە تەنان ئەمەلیاتی بە شریعەتشم گۆستە بۆ عبۆ دارەکان چ پێویست دەکا من گوچیلەیەکم بۆ سێ گوچیلەیەکم نەگۆڕم دارەکەش نەخۆشکەوێ با من دارێکی دی پێوە لە حیم بکەم جوانە زۆر جوان کەواتە شت نییە لە بیرۆکەکانی جوانە